بله ئێمە ئەگەر هەر ڕۆژێکی گرنگ هەبێت کە تەنانەت تێش پەڕی بێت بەڵام بابەتەکە گرنگی تایبەتی خۆی هەبێت و بینەر و بیسەری خۆی هەبێت ئێمە دیسانەوە ناو پرۆگرامی بەیانی 24 باسی لێوەکەین بۆیە ئەمە موت بۆی کە باسی ڕۆژی دامەزراندنی پەیمانگای هونەرە جوانەکانی هەولێرتان بۆ بکەم چونکە 26 مانگ یاری دامەزراندنی بوو بەڵام لەبەر چەند هۆکارێک کە ئەوش پەیوەندی بە خودی پەیمانگاوە هەبوو ئێمە نەمانتوانی بانکێشتیان کەین بۆ ئێرە بەڵام ئەمڕۆژ هەمان دەرفەت هەر هەیە کە بتوانین قسەیان لەگەڵ بکەین چونکە ئەو پەیمانگای کۆمەڵە هونەرمەندی پێگەیاندووە دەمانەوێت زیاتر سەبارەت بە دامەزراندنی پەیمانگاکە قسە بکەین لەگەڵ ئەوەشا ئێمە خوێندکارێکی پەیمانگاکەشمان لەگەڵکە ئەم بەیانیە پرۆگراممان بۆ جوانتر ئەکات بە ژەنینی عوت و جگەلەوە زیرەک ئەمین بەڕێوەبەری پەیمانگای هونەرە جوانەکانی هەولێر و هەروەها کە باسیشم کرد هەڵگورد ئیبراهیم قوتابی لە هەمان پەیمانگا میوانی ئێمەن بەخێر هاتن سەر چاوان زەرسپاس بۆ جارتان با لەسەرەتاوە دەست پێ بکەین بە دامەزراندنی ئەم پەیمانگایە بازانیم چۆن بووە دامەزراوە چونکە تێش بەڕێوە بەڵام هەر بە باسێکی لێوە بکەین بەڵێ سەرەتا زۆر سپاس بۆ ئەو دەرفەتەی کە بە ئێمەتاندا دامەزراندنی پەیمانگەی هونەرە جوانەکان سەرەتا لە هەولێر پێشتر تەوان لە شاری سلێمانی هەبوو لە کوردستان تەنها لە شاری سلێمانی پەیمانگەی هونەرە جوانەکان هەبوو دوای دەرچوونی چەند هونەرمەندێک لە بەغا و لە سلێمانی و لەو شوێنانە کە هەوڵی ئەوەیاندا کەەوە لە ناو هەولێریش پەیمانگا دروست بکەن لەوانە زۆر لە هونەرمەندەکانی شێوەکار وەکو مامەسە جەمال مشیر و مامەسە عزیز بیرداود و داوای لێبردنەکە مەگەر ناوی مامەسایەکانی کەم لە بیر نەبێت لە یاد نەبێتن لە مۆزیکیش مامەستا بەکر خالید و مامەسە فەرهەنگ و مامەسە فاروق و مامەسە ئامانچ غازی و لە شانۆ مامەستا ژیلوان تاهر و و مامەسە سەلاح حەسەن ئەوانە هەموویان کۆک بوون لەسەرەوەی کە هەوڵی ئەوە بدەن کە پەیمانگەی هونەرە جوانەکان دروست بکەن ساڵی 1992 لە هەولێر تا چەند توانی پەیمانگا کاریگەری هەبێت لەسەر ڕەوشی هونەری لە شارەکە من ئەو کاتە بەڕاستی من لە 1994 من پەیوەندیم بە پەیمانگەی هونەرە جوانەکان وەکو قوتابی دەستپێکم لەوێ بوو دوای ئەوە بووم بە مامۆسا و ئێستا بەڕێوە بێت زۆر باشە ئەمەش بەشی ئاسا کەمە پێش لە ئێستا باسی پلانمانە کرد بەشێک بوو لە پلانی ژیانت ئەوە یاکە هەرچی وەکو قوتابی یەک چیت و بۆچی بەشێک چیت من تەبعەن لە یعنی لە خێزانێکی وەکو هونەردۆست بە تاکید بەڵام من باوکم مەلا بوو من لە خێزانێکم کەەوە زۆر ئیماندار و زۆر ینی لە ئیمان زۆر زۆر باشن یاخود بەهێزن بەڵام لە پاڵ ئەمەشیان بەڕاستی زۆر ڕۆشنبیرن خێزانەکەمان لەبەرەوەی خەڵکی ڕاوەندوزیشم بەخۆشت دەزانی ڕاوەندوزی و کۆیەکان لە مەجای هونەر و ئەوانە زۆر پێشکەوتن هەمیشە لەمسەیەکی هونەری لە ناو بێگومان بەجا بەڕاستی من باوکم خۆ ئەفریکا ڕۆشنبیرێکی زۆر باش بوو و نیشتیمان پەروەرێکی زۆر باش بوو شاعیرێکی زۆر باشیش بوو دەنجیشی زۆر خۆش کاکە هەڵگورتی شەسا قوتابێ لەگەڵتان ئەوی شەر لە خانەوادەیەکە توانم بڵێم ئەمهرچۆن ئەڵێ بەڕیشەوە بە ڕیشەوە لە ناو هونەر ئەویش هەر لە خۆمانە ئێ خۆمانە هەی خۆتان هەڵگورت قوتابی ئێستا لەوێت قوتابی دە و بە ئامرەکە تا دیارە ئەو دەژەنی بێژگە لە ئەو چی دیکە ئەژەنی پیانۆش ئەژەنی بەس بەکەمی زیاتر لەسەر عودیمە ئەو زیاتر هاوڕێتە خۆت ئەو دەکەت خۆت ئەو دەکەتم بەیانی چیمان بۆکەی والله بدلي ايوه بدلي ايوه بدلي ايوه همو ميوزيك همو مقطعي كي بارتشي كي موسيقى بدلي تو بابا تو هنر مندي بزام بدلي تو تي الله شتكتا بيش بيش شتيش خوش من بيش كيش بكا بو بياني Thank you.
خوش من نمی سیرم کی امزاری که سیرم که توابیه کرد نه من هیچ نالم تو بس بر دوام بی گشت یک بو بنا همو مقام یعنی مقام کانی موزیک یعنی اوی که او پیش کشی کر براستی گشت چی دوام دست کانی خوش به جا مامستاکی و مدیرکی لتنیشتی و ونیتر تشجیعی کرد و نیتر هانی دا و نجانتی الله من با الله که او حزم کرد و بر دوام بی دسته کانت خوش بیم که زیرک جناب خوشت دنگت خوشه بخوای توزه توزه نه حتما دنگت خوشه چون که بیستو معنی ها حالا حوال من بوهد حوال من بوهد و میوان بویتا پیشتر یعنی و نیه بلید ام لولا نخواد میوزیک آماده و دنگه که خوشت ایتر ابه یارمتی در بتوان بیانی من بود جوان کن باشه جان بیاد چی سول بیاد چی سول بیتن آب وش بکم دلال بیتن آب چای بلین بدار ناب بیتن آب وش بکم دلال بتناب گلوگیا بی آب ناب بتناب وش بکن دلالا بتناب وش بکن دلالا جارم من چطلا با هر دوستان لی دستان خوش بید دستان خوش بید ما مستازیرک رولی جنان چون ابینن لناو پیمانگای هنر جوانه کن هر لدام مزرند نیو حتا وکو استا چون تو انیانه کاریگریان هبه لناو هنره لا دست پیشی دام مزرندنی پیمانگای هنر جوانه کن تا وکو یعنی تا وکو تقریبا نزیکی 8 سال 10 سال دوای دام مزرندنی بچداری کردنی کشان و آفرتان ل براسیل و بواره ل مجالی موزیک و شیوکاری و شانو زور باج بو. بله و پرسیارم که چقدر سرعت ل نو تکان تو زیکمتر کشان آواهانه. نه باعث او. زورتر بو باشتر بو. بیگمان تا. من الان استا ابینم کشان زور خریکی آمر موزیک کانو آنها. بلام چون الله ده تاکل لعی اوه اوله وین چون سرچاویش تکان ازانن باشتر کاتا با او زنیاره که حالی ل لعی منش ل خالکی کتریش بود بتا. نه من بیگمان بودی یعنی باز دکم کوا او کاتا باعث او یعنی با پیتوانه و کشانو زور زیاتر بون کچکان ل بشداری کردنی قرآن استش او فستیوالانه کوا کون پیشکش کراون ل سالانی 96 97 برواب ک سطا دتوانین بلی سطا حفتای کچ بو اوانی ک بشدار بونه و کو کورس و کو زیاتر و کو کورس یعنی زیاتر بکار هندراون یا خود ل بروی دنجام باش بو و کو امرجنیش اندک ل کچکان له ورکان من بجداری اند کرد بلهم زیاتر وکو دنگ کورال یا خود گورانی گوتن لشیو کاریش همان شت لشانوش همان شت بلهم لشانو دائما لهمو بوارکان لهمو کاتکان شانو افرتی کمتر وکو رچکا ل کوردستان زیاتر ابینید خلق بلای چ امریکا ل امر میوزیک کان
زیاتر میلی هیا چلک چان چلک قرآن زیاتر حزکان فیر من سبون من اگر باسی ولاتانی چهار دورو بر ممکن از دانی ل ترکیه زور زیاتر ساز و قانونه ل اتایم بلن ل ایران تارو سه تارو سنتورا بفزنی لنا کردوساری خومن چی؟ خواهی ما نتوانین بوا یعنی حساب بکن که و آفرتانی ایره ما بسیم لآفرتانیم لجنانو پیاوان بلا من وکو دو عنصری مروب باسه کم یعنی بلن دو کسایتی که و آفرتو پیاوان لهم دنیا جوا بلام لیره بطایباتی زیادر آفرت بوا و جوانه که پیانو یک بجنه یا خود فلوت بجنه تن يعني او او اميرانا زياتر لا لكشانو لا افرتان ديت زياتر براستي لا بروي امريكان يتر لو اني كمان شش نزيك بلا افرت همو امريكان دتواني بجني بلام اويك اي ما زياتر دايبينينو يعني دابينين كوقتابيان دائما حزده كان بجدار بن بو اميران ياخد ام اميرانا بجنن هرچند بيان خوجنيه كو حزيان ليك امريكان دي كبجنن بو اوانيش لا تعالى شكان بجدار بجدار بلام هنديك امير هي لو اني قرز بي بو افرت ياخد بوكس بلام بياو ياخد لاوان كران زوربي امريكان اتوانن بجدار بن لبروي زور امير هي كوا بيستي بدستو بنزي شي باش هي افرتيش دستو بنزي ناسكو او ناتوان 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 پیانو یا خود با شوا بلین آسایی کن او شعر باسیب کن بجنی کیبورد زور زور یعنی بناو بانگن یا خود کاریم باش هر بو خوش کرد حزا میوزیک بو هر شوانه کن من باش مشال جنین بابا اشتی گلن با پشگیریم نکه مامستا زیرک الان یکی که لقصا کردن دنی خوش بید لگورانی ترش دنی خوشه جا حلگر دنی لقصا کردن زور خوش رو اها گر بو وانه بو حلگر یکی که لوانه که من براستی من خوم یعنی زور حزم لدن جدی استعمش حزم عليك من بس بخصا كردن او يعني اواني شايتي بو بدي لو لانو من بجو بيزبوني دنگت زورم حزا دنگت بو حزا كان با قرانيش جيوم لدنگت جا خوشت بو خود بجاني وخوشت قراني كبلي ابي چي درسي زاين تي من بيوش قدر مهموی ولش قایا خوش میستی تو هل دومایا ترنوس لگل تو دایا نمزانی هند دلم شیدایا به تو حال نکم اتلم دنیا نمزانی دل داری دبی تا خمباری آهو گیر یوزاری دشه و شوگاری
من تيب كم قادر لتوانا مبادر نقوري تسر زاري تشيش بيوارا يا أخوة دستا كانت خوش بي لكنترول همو يعني اللين لبري ما دست خوشي لبكا هر لدرهنر و بروديوسر و همو هانيك لكنترول انجا من هيچي ترنالم چونك عليها لكوتايكي با مسك بيت حزا كان بو كوتايي في بيني لهزر و يادي بنارو بيسارا كان ما بميني بوي زور سفاستانا كم انبياني لقل بنابون و پروگراما كتان جوان كردين دوباره بخير حتنا و سر سر و سر چاوا سفاست بايو